ئەگەر ئەو گیرە بگاتە سەر 40 لە چاڵنجی ئەو جبسە تژەکەن پاکو چیە تا ئاخری چێ سەر 5 دقە بەرگە دەگری، چکە زۆر زۆر تیژە و زۆر وێرانکەرە. بەجدی چاوەڕوان بن بەم زۆنە ئەو گیرگەینە سەر 40 لە 40,000 like. Let's go baby، ئەوە ڕۆبیانە you know. ڵایکی ڤیدیۆکە بکەن، بگەینە 40,000 لایک، داکو challenge ی پاکۆیەکە بکەین و شتە تیژەکە. ئینشاڵ. ئەگەر لە ماوەی 24 ساعتی بگاتە 40,000 لایک، زۆر زۆر مهم دەبێت، ڕیکۆردێکی زۆر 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 جیاواز دەبی. اینجا هیوادارم بە یەک ڕۆژی بگەینە 40,000 لایک، چاوەڕێتان. هاوڕێن خۆشەویست، ئەوە جدی موبایلەکەی ئەم نازم نا، من جوان، من موبایلەکە ئەم جوان کرد نازم چانەوە. ناوەچیە وەسفی مەکە تا وەس. گرنگ نییە، گرنگ نییە، ئەخلاق شەرت. هاوڕێن خۆشەویست، ئەوە ستاژ لەگەڵ مەبەست دەچین جپسی پاکوی دەخۆین ئینشاءالله. پێشتر ها پێمان گوتن، وتمان گاتە چەند هەزار، 40,000، بەس نەگەیشت، خەینا بازمان گەیشتێ وزان. گرنگ نییە، گرنگ ئەوەیە ئەمە قسەی خۆمان بینیت. کۆتا challenge لەگەڵ مەبەستکینگ یوتیوبەرەکان کە بەجدی هیواخوازم پشتگیریشمان لێ بکەن، لایک ئەو ڤیدیۆی مەبەستش لەبیر نەکەن، چونکە بەجدی ماندیە، بەجدی ڤیدیۆ زۆر خۆش بڵاو دەکەن، خاصە ئەوڕۆ ڤیدیۆی پشقلی بڵاو کردەوە، بەجدی گۆرانیش زۆر خۆش بوو، خۆی تا ئاخری تەماشام کرد، لایک پێ کرد. بەتەمای ڕەتم داتەوە. ئەرە وەڵا، بەلامەی بەلامە بەلامە تەواو. شەڕە dislike دەکەین بەلامە. ئەرە وەڵا، بەس من نازانم چی مەبەستی دەنگم خۆش کەم، بەس گرنگ ئەوەیە بتوانم جوابی دەمەوە. هیواخوازم ڤیدیۆ تەمەت بێت بە کورتی. ئێستا لە ئیسکانین، ئەوت ئەو بازاری ئیسکان بانگشە، سەڵاواتی لێدەن. تەمان ئێستا هاتینە سەربان یەک لە کافتریاکان تر، ئێرەش ڤیدیۆکەی دەکەین، مێزە شتی دادەنێن، ها سەوەزا مێزەکان دادەنێن، ئەلێرە challenge دەکەین. ئێوەزان یاڵە ئیشکە خۆزە ئیشکە مەزبوطە کاکە، ژنی داهاتوو بەبەختە. يلا يلا كليك. ولو بزنت. بس ما بکەین. تەواو كنت ست العدل. سەفەر. راستي يبا داري داري او بكي خطه ماستكي علي رداني قرب له لا انا شو مسؤوليه، يلا هذيك علاماتك مو خلينا ماستك. لا لا لا، شو اشتغل. خلينا نكون كومنت. لا، ماسوني ماسوني، هذا قبل هذا. يلا. يلا. ايه تا زرا لختي هاكن. ئەو ماستان دیدە کوردیە ساف کوردەواریە دەبگرێت. ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ. هەتا بەخشیشم نەدەین ناتان دەبێت. یاڵا بەخشیش خۆ بخۆی. قسەی دەکەم ڕاوە. هم تنافك. والله مۆتەی دەخۆم. ئێمە دوو ماڵین، ئێمە دوو ماڵین. خوا یەک بە دوان دەخۆم، یەک دادەن. سڵای خۆی گەورەتانی بیاڕێن خۆشی زۆکو بەڵێنمان پێدان ئەمن و مەوەست لە یوتیوبەرەکان ڤیدیۆی challenge ی پاکوی بکەین بە جەماعی، بە جەماعی باشترە و خۆشتریشە. ئەڵەشی بۆ قسە چییە؟ قسەی خۆت بکە و One chip challenge. هەرچەندە دەزانم ئێستا یەک لە بوو مێزی هەردی یەک هەر دێتە ئەو لای ئەوە تا بتەختەوە. بۆ خۆت نازانین ئی بۆ بەرگە ناگری، شکۆ بەس بەرگە دەگری، ئەوان دوو ماڵن بە نیوەی دەکەن. بەڵێ. قسەکە دەکەن دوو کاتێک ئەمن و مەبەست یەکە و یەک دانە. بۆزان. والله لە ترسان بەڵام بە حسابی ئەختەبوتەکە هاتیمە. بەغەڵەت دادەکە. مۆتەی دەخۆی ئێستا. دۆم بێتین لەگەڵ. ئای گرم بۆم کەس. هاوڕێن خۆشەویست، ئێستاش دەست دەکەین بە خواردنی پاکویەکان، یاڵا دەست پێکەین. شەهادەی بینن ئەشهد لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. سمعت؟ کاکە ئەوە دەڵێت وا لێ دەکا بگیری، وا لێ دەکا دەست بوەشێنی، وا لێ دەکا. لا من بس انا كم نوع اللي بملا لا لا برسالة كمان ما خلنا وتي والله علامات ماسوني ولوها يا علامات ماسوني تخو كل في شي مكان بخون وبعد اصبر كان يلا زمعت بسم الله. ولا قشمر ده زمعت. زمعت فين سقط التعامل؟ فين سقط؟ سريع وكيف؟ لا ترسم بخوشي دقه هولي شيت. لا بخو يفضل شي كده بسم الله يا كم زركه دي كانوا زمعت زوم شو يا الرور رشا. استغفر الله، بسم الله بسم الله. باو كان روشي جو. او تشكا. صبر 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 دربين زمعت يا رو زمعت. دەستی ستاند. ڕۆمادی کیمیاییە. دەی کاک مەبەست دەی. بسم الله. دەست پێ، یاڵا بخۆن کاکە، تەواو ئاکشن. بسم الله. یەک دقیقە. وهو وسني. نا. لا کورە مردم تخوا تخوا مردم. ئەم لای ئەوە ئەوەش عاڵی کوردستان. دەقەکەی دانێوە. بەرە ڕۆ. کاک مەبەست دەب گۆ چلە گۆڕێنی عەزم تیژە. وەڵا تا کابرێ دارە دوو داری. بۆ گریا لە ئێستاوە. مۆدەی بخۆمەوە. ئەوە ئی بۆ تۆڕە کاکە لە ئێستاوە. هەموو خۆر بەخۆی. هەموو تەواوێ؟ ما نازوي نازوي. خراپە. کاک شکۆ. کەری بە. هیچ کۆدێک بۆ هیچ نییە. مەبەستم نەخوا. یا زای مەبەست وەزان ڕکابەرێکە لەو دوانەیە. زان چێ دەباتەوە. یا الله. وەزان شتێت. ئەچین دەستم پێوە نەما. ئەو گریا لە ئێستا خورە مەگرێت. زام ها تۆ شتام کە. کورە دەستم نازوڵێ وەرە لاتە دەستم. دەستم دەما دەستم دەما. یەک کۆمەر مایە. هەمووی ها؟ ئەمڕۆ بەکە. خۆ خراپە. مەبەست تەواوی نەکردی. ئەوە چیە؟ هەر مەبەست پرس چ خواردیە؟ هەر داڕزی شەق لەسەرە. ئەمنەوەم دەی بەس بە نانی نەخۆ. ئای مولاي صلي وسلم دائما. شکۆ عیب بۆ شکۆ. عیب بۆ خوای. برا گوی بخۆ. کاوەرە. کاوەرە بخۆ. من برام ئەوەی ناکەم. خۆم لێ زیاد نییە. مەبەست ئەگەر تەعامل ناکەی بخۆ ها. برام ناخۆم دەم ژب. نا نا وەڵا خۆی بەڕاست. وەزا بینەرەکان شەرمەزار مەکە عەیبە. شێر لە مەدانی شەر لە بەدیان دەکەی وایە؟ لەو پارچە مەبەست خواردن. وەرەی بخۆ وەرە. ئی مەبەستی تیژەکان بوو. ئیتر تیژ نەبوو. فەیک بوو. خۆی خۆڕینە. ڕاستەکە من تیژ دەکەی. ئەوە خۆمان ترسی کرد. It's fucking hard. It's fucking hard. ئەو شەو لە ماری هەمزان لێک جێ کۆ دەبوو. ڕێ من تەشجیع بکە تەشجیع. ئەو دە ئەو شەو بتبینم مامۆستا لە ئاودەستی دایکی. ڕێ من خۆ تەشجیع ڕێ من خۆ. ئەو پارچەی خۆ. ها؟ ئەو پارچەی خۆ. ها؟ نا، پارچەی خۆ بەکارتنەوە. آه. نا ناچی نا نا ناچی. ئەوە تگارەکە. وا. وەزانەکە خۆ خەتا دەی خۆیان. بەقەست کۆ خەین. بە قورعان بە قسم. دەزان ها شو شو هذا شو شو اللي بدك لا خوا. کاکۆ بە چمان قسە دەکەم تێناکەم. وەڵا مهمە جەماعەت بۆ فێر زمان شت دەکەم. ئەوە کەم دیو شەو دەبێ. لێرە زمانی یاپانی بوو. وەڵڵاهی. من قورعان. یەقیتم دێ یەقیت. ئەو یەقیت. ها؟ چاو شەڕیەوە. وەزان. بەقەد دوو ساڵ گریا. وەزان. ئەگە بەرگە دەگری پارچە خۆ. ريكورد عالمي دشين مزبا. جماعة او بدي بقنا 5000 سبسكرايب 50000 والله بدنا ندي دوري لا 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 لا. لايك لايك دیسلایک دیسلایک. جەماعەت ئێستا یەک دقیقە کە فێر زمان وشکە دەبی بەس. ئەوە چاڵنجە ئەوە چاڵنجە ئەبە دزی. چاڵنج چه چاڵنج کە سوک کرا لە تیکتۆک. گاڵتە نییە سوێن بەخوا. او تشالنجاني كتو تو كران سو تركا سكران ولا بدي تشالنج باقي بخو او ماي جاد زۆرم لێدا. وەڵا دەری تیزاب دێتە دەری لەکەم. بەخوا. ئەو دەقە پلە چاوشم دەخوارەوە. وای. ڕیکۆرد زیان زانی چەندە؟ هذا 25 دقیقە. ادري نازانی وەنیە. ئەدەم خۆش دەدەگرێ. بە زۆر دە دەقەم دیتیم دە دەقە. پیاوە ئەو بخۆ بەس پێنج دەقە زیاتر. لاي خوي قالوا لي بعرف خوش وەک یوتیوبەرش لە کوردستان حەزم کرد پێتان بڵێ کە زۆر خۆش دەوێت. زمان خینە ناتیا؟ من پێوە نمایە. درۆزن. ئەرێ بەس دەم خۆ وەزان لۆ دەخەی. خۆزان. ئەم یەک challenge دەم ئێگە تو کردت وەحدوی ئەلێرە 100 دلار دەمی وەعدی دەی. دەست ئاوا لەو سەید ئاوا دەست دەدە بە چەق بە چاو دابینەوە. دەم لێ تۆ. وەڵای دەدەمێ. کۆرە دەبی کاکە. ئێستا 100 دلار دەدەمی وەعدی. چ بکە چ بکە. ئەم بە بۆنەکەی. چ بکە چ چ بکە. بە ئاوا لە قسەکەیدا بە چاوی خۆ دابینەوە. یەک فەردە بووی. بەس بە بۆنەکەی. ئێ بۆ یەکەم کەس هەستا. بە چاو دەری بە چاو دابینە. ڕاست کۆرە تو جیرانی بوو. ئەم تەماشام کرد دەقەکە دانرا. خۆ دەوز بووی کاکە بات ئەوە بکەم. ئەوان هەردوو مۆتەیان خواردیان. تیژ نییە. challenge ی مۆتە بوو، جێ زۆرترین مۆتە بخوا. دەتخوا دا ئەوە بکەم. چاکە دابینە challenge ی. وەڵای نیۆم تەوە دەرمانە. شکۆ دەم بۆس بساعدك بکە بە تەواو تخوا. ئێ دەقە لە سەمەنە ناوەستە. برام سمێڵ ستا سمێڵ. جێ لە دەست دێمە دەستم پێیە. بیکەمە دە دەقە کینگ سۆرم. ها؟ challenge بیکەمە دە دەقە؟ ها؟ دوو دەکەی دە دەقە. خۆ ناکە مەکە دە دەقە بکە یەک دەقە بەس. قورئان دەکەمە دە دەقە. نا بکە یەک دەقە وی تەواو کەی من. ناگاتە شێسکەی؟ زەمەعات بگاتە شێسکەی وەڵڵاهی دەکەمە دە دەقە ئەوەتانە. شێسکە لای. نا ئەگەر زەمەعات عەیبە. شێسکەی لایچی پارتی دوو پارتی سێم بەشداری دەکەم. برێ وەڵڵا؟ وەعد. وەرە پێش کامێرە وەبرێ. شێسکەی. وەرە پێش نا وەرە پێش کامێرە. نا وەرە پێش. زەمەعات بگاتە شێسکە لای دە دەقەیە. record ی عالەمی. قورئان بوومە فلیمە بە جدیە بە جدی بە جدی. یەکەم بوو نەقاشمان. دەقە بووتم خوا فشار. پارتەکمان challenge دەکەی؟ بەس ئەوە نییە. آه! یەکەم challenge یشە بەرامبەر وەزایان دۆرم ها. ناحەقم مەگرن ها بە جدی. تەماشا شتە تیژە. بە بۆنەکەی کە بووم بۆ تیزاب. ئەوەش دێگۆ بە چاو دەر. کورم کەم مایرەوە زۆز خۆم ناینم لێ ڕاتی بلە بیبەرشتووە بەخوای. بەس دیتا؟ ناو باران پشتێ. ها، تۆ ئەهلی هیندستانی. سایت لا ناچ لەسەر زمان لا. شی ڕێ بڕێ. دەخۆ لا ناچ. شیرە بگرە. ڕاست لا دەدەوێت. ئەوەیە ماویە. کەیا؟ بەتەڵۆزار. برا عیبە پشگیرم لۆنی والله. چێ بۆ دە دەقە؟ کاکە هەر لە بۆ هەر دەقە چی وەزان؟ خۆزان. یەکەی. چار. خۆزان. سێ. لە بۆ هەر دەقە چی با دەکەی لایک بێ. ئەوە نیە تخوا؟ دەست بکە. الله پیرۆزە. شێسکەی لایک. پیرۆزە. زەمەعات record. بە جدی دە دەقە record ی عالەمی من شکان دە دەقە نازم record ی عالەمی شکانە بەس جەمێ بە درەندەیە هەوە record ەکەم شکانە من. جێژی تەواو ڕاگرم بەڵگەیە مشتووە. تا بە جدی من اعتراف دەکەم خلاص. بەس ئەتۆ وەی من خوارد بە مشکم لە سبسەکەی تۆ بووە. دیتانە گۆ دەربین بشکێنی؟ من نازانم. کورە والله والله ئەو ڕەشە بوو ئەو بەس دیتە توەتی. چ گوتێم وەڕێک نەشتانادانێ و فێری خۆمان بوو. والله والله خدش بی نۆ نابێ. لە جیاتی کورە من دەستم لەوانەم داوانە شما دەبرشێتەوە. وەڵای پلی بدەستێ. بەڕاستی جەماعەت challenge ی مۆتەکان من زۆر قورس بوو. خوارد. وەڵای. جەماعەت دەڵێن ئەوە دەکات. ئیسحاق دەکات. بەڵام ئێستا یەک پارچە پاچەکەم کرا. کاسۆ فاستکەم. challenge ی وەجبەی دووەم چێ دێت؟ بۆنەکەم دەفع نابی. بۆنەکەم؟ وەڵا شیرم زۆر نەما بەخوا مەخزەن زۆر نەما. نابی. جاری جاران نمێ. هەر دەبە دوو لێرە دەکەم تا تا دوو هەفتە شێرە. سەردانە challenge. یا الله بسم الله. ئەماس تش نەخوا جەماعەت. والله. شي شێرە ماست خۆر. کاکە نادوم ئاگرێ بە خۆی بەس بەس خۆم ناینم بە قورعان. جەماعەت ئەو challenge ە بەس ئیجازە دەبیت بۆ بڵێمەوە. هەر کەس challenge وەرە خۆ بخەنە ئاوێ. ناکەم بایکم. وەرم مالی بشێنە. هەشتا هەزار لای شیرە دوێتن. ئەخە چییە؟ وەرە ئەوەی ئەوە بخۆ. ئەگەر داوای ملیۆن کیلۆم نینە. نادە کورە ڕا. ئەوە زۆر کرد. دەستی پێکردەوە. بەلاوی ئیبەر وەرە خۆر وەرە. ئەتراف پێ دەکەم کە یەکەم ماس خۆرە. ئەمە قەت شتەکە بڵێم. نا وەڵا. وەرە. باوکە ڕۆژ چاو لێم بڕۆم زەمان. جەماعەت دە بچوو لەم گۆ کاکە بچوو لێ نەبینە پێش. خەدیەوە؟ بر بابە دەستێم ماستە قەشمەرم دەکا یەکسەر. کاکە هاوڕێن خۆشی هاتنە کۆتا ڤیدیۆکە سەر و دە دەقە. جادان challenge ێک پێ بکەم. یەک قسمان خوێن تای مەبەست داکە. تیز بەکە خۆش سەلەمەکە. دابرا وتی با ئەو نەبی ئیبا. دانیشە. ئەم دەخۆمینە دێ. بەرە بە ئەوە نەبی عادم دەم. یا. ئەمن ئێستا لەوانە سمێم هەڵوەرێ زانی؟ مەبەست بەسەر قسەی خۆمان دەکەین تۆ یەڵا. قسە بکە دەستە ڕاست. یەڵا شکۆ دێ قسەی بکۆ درەنگە ئاخر کۆتایی بە دەکەین. ڕاستان بوێ زۆر زۆر بێتام تیژە. لا ناچێت و لا ناچێت. جا ئەگەر بەشی ترتان دەوتن دانێکی تیا ناوی ghost pepper ە. Reaper ghost pepper. ئەگەر ئەو حەزەکەن ئەو کاتی سەد لایک شێسکەی. شەسکەی لایکمان بۆ بێنن ئەو کاتی challenge بۆ دەکەم بە نودڵز بێتن بە زبز بێتن بە هەر شتێک بێتن. challenge ی تیژترین بیبەر یەکەمی تیژترین عالەم بیبەر، لەوە لە هەموو تیژتر. جیهان بگاتە شێسکەی لایک. challenge ی تیژترین بیبەر دەکەین لە هەموو عالەم یەکەمە. جیجی ئەمان چوو بوو ئێستا لەوە خراپتر دەبیت. ڵایک مامۆڤان مامۆزا. بەس من تا ئێستا سمێرم هەردەوەری بە سمێرم کەتیەوە هەدە برژێتەوە. بە قورئان. ئەرێ بە قسەی خۆت درەنگم. ئەو قسەکەی هاوڕێیان خۆشەویست وەک دەزانن کاتن کۆتایی ڤیدیۆکە و ڤیدیۆکەشمان کرد و لەگەڵ وەزا وەزا یوتیوبەرەکان challenge challenge. لە دەقەی یەکەم هەموویان قەدەمیان شکا بێزگە لە کاک ئۆزان دە دەقە خۆی ڕاگرت و خۆشم مەبەستیش ئەمن وەڵا زۆر نەم لە چاوێ بەس لە چاوان دەقەم دەرەوە دیارە. لەگەم هاوارت کرد لەگەم من هاواری کرد لەگەم بەعەتی هاوار ناکەم. لەگەڵ فشە پێ دێ ئەوە کردشمان هیواخوازمە ڤیدیۆتان بەدڵ بێت دڵنیا بن ئەمە هەر بەڵێنێکمان پێتان داوی دەیگەین نەسرێت ببوریشن کە ئەو چاڵ زەمە تاخیر کرد بە خۆتان بزانن کەرەنتینە بەسات لە پاش کەرەنتینە مانگی ڕەمەزانی پیرۆزمە بەسەدات لە مانگی ڕەمەزانیش پیرۆز یعنی نەمان دەتانی بخۆی چکە معدەمان بەتەڵە و بیبەرە ژە سەبعدی بەتەڵ خراپە هیواخوازم ڤیدیۆکانان دووبارە بەدڵ بێت هیواخوازم هەر چێژ لێ بدەین ئەوە کۆتا challenge بوو لەگە یوتیوبەرەکان هیواخوازم لێمان ڕازی بوون وەک وەفایەک لەوەیما لایکی ئەو ڤیدیۆ بکە چکە بەڕاستی ئێمەش پێوەمان دەبین وەسەلام. کۆتا challenge ە قورسترین challenge ە لای من دەبێ لایکەشی زۆر. جیجی ئەمن ئەوەی دەبەم و مارێ ئەمن تەرحم پێدا زانەوە چکە لەبەرەوەی خەبوتەکە لێم بردەوە لەگەر ڕۆبیانەکەی شکۆ هەست چۆن چ بکەم؟ ئەوە نا ئەوەی دانەوەی فرن خواست دەست خۆش لا نەوە علاقە نەوە نا دەی دەردەستی دەردەستی وەڵای وەزعم هەشڕە بە لە قەدە ڕۆی بە قورئان. تۆ چی لێ دێ؟ بە زمانە نوێکە قسەمان بۆ بکە. گوتت دەیکەم وەنیە؟ گوتت نازانم قسەکەم گوتم ها وەرە ئێوێ ڕاوەستە گوتم وەرە ئێرە ڕاوەستە قسەی بکە چ بوو شتەکە؟ زیاتر تۆش زمانەکە وەزا ئەو کور زمانی ئێوە زمانی بە زمانە نوێکە قسەمان بۆ بکە. قورعان ناتانم بەس وەختی ول لێدی والله سەرەتا بخۆ ئا لێدی زمان بەجدی معیدە معیدەم ها ئەمە جەماعەت ئەوە دەستمە دەلەرزە هەر بەجدی دەستم دەلەرزە نازانم هۆکار چ بوو. قورعان ئۆزانە من نانم زۆر خوارد یعنی ئێستا ناو معیدە دەزانم دەستم دەتەقێت. هیواخوازم بەدڵتان دەبی تەلەفۆن و لوری گوی بکەین. بێ خلاص. جەماعەت ئێستا کۆتایی بە challenge ەکە هات. بەخۆی دوو ئەوەی دەبەمەوە. نا نا بەخۆ ئەوەی دەبەمەوە بزانم باسی دەکەم. والله.